من ناوم سەردار غەفار عەبدولفەتاح، خەڵکی گوندی خەرپانیم. هەڵەسین بە کێڵان و تۆوکردنی ئەم نۆکە، تەبعەن لە مانگی سێ، لە ئەوەڵی سێ، لە 25 ەوە هەڵەسین بە کێڵانی، جارێ کێڵین عەرزەکە، لە 25 سێ بۆ جاری دووەم هەڵەسین بە تۆوکردنی. ئیشی ئێمە فەلاعەتە، ساڵانە ئێستا نۆکمان کردووە، نۆکەکە لە کاتی خۆیە لە مانگی سێ 15 دوو تا ئەخیری سێ ئێمە نۆگە وەشێنین، دواتر لە مانگی پێنجە دەستکەنە یەکەین ئەم نۆکە. لە مانگی پێنج کە دەستکەنەمان کرد، کۆ یەکەین و یەکەین بە شارە. دوای ئەوەی کە کردمان بە شارە، مەکینەی بۆ یەنین و دوای مدەیەک کە وشک بووە یەکوتین. ئەو مدەیە تقریبا 15 ڕۆژ، 10 ڕۆژ لێ وەسین، لەبەرەوەی تەواو وشک بێت نۆگەکە، ئەم جارێکتین و ئەیبینە بازار. ڕۆ ئەوەی کە بۆ خۆمان هەڵیەگرین، 10 15 کیلۆیەک تا 20 کیلۆ هەڵەگرین، ئەویکەی ئەبینە بازار و ئەیفرۆشین. من کەمال عەبدوڵڵا فەرەجم، خاوەنی ئەم هەباشەیەم، خەڵکی دانیشتووی شارۆچکەی خورماڵم. لەم دەوروبەرەیە ئیشی پێ ئەەکەم. ئێستا بە زۆری ئیشی نۆگەیە، ئیشی نۆکی پێەکەین لەم کاتەیە بۆ جیاکردنەوەی نۆگەکە لە پوش و پەڵاشەکەی. لێرەوە ئەیکەینە قوڕگی هەباشەکە، لێرە ئەی کوتێت و ئەی وڵێت، پاشان ئەچێتە خوارەوە بە بەردەمی ئەو هەوا، لەوێ هەواکە جیایەکاتەوە تر. نۆگەکە ئەچێتە خوارەوە بۆ هێڵەکەی ئەولا خوارەوە، لەوێ جیایەکاتەوە و نۆکە بە پاکیەتە خوارەوە و کاکەش بەجیا دەرەکە لە بۆریەکەوە. سێ نۆکمان هەیە، یەکێ لەوانە نۆکی سووریە، ئەوە نۆکێکی وردە، زیاتر لای ئێمە بەکار نایەت. ئەم نۆکە ئێرانیەش هەیە، نۆکە ئێرانیەکە لای ئێمە باشترە و بەریشی زیاترە. نۆکی حۆلەیشمان هەیە، نۆکە حۆلەکە بەرەکەی کەمە، هەرچەند نۆکێکی جوان و گەورەیە، بەڵام بەرەکەی کەمە. لەبەرەوەی کە بەرەکەی کەمە، ئێمە زیاتر نۆکە ئێرانیەکە بەکاریێنین، هەم لە بازاڕەکانیشا فرۆشتنی زیاترە، هەم خواردنیشی بڵێین زیاترە. ئێمە کاتێک لە بازاڕ ئەیکڕین تۆوەکە بە 2000 تا 3000 ئەیکڕین تۆوەکە. لە بازاڕیشا کە ئێستا خۆمان ئەزانین هەموو کاتێ لەم فەسڵا کە نۆک زۆر بوو دائەبەزێ، هەر 2000 و 3000 ئەکاتەوە لەو کاتا بۆ ئێمە، بەس دواتر ئیتر سعر ئەچێتە سەرۆ، ئەچێتە 5000 نۆک. ئەم نۆکە کە لە مانگی سێ دایەکەین، تقریبا دوای مانگێک، دوای 2 مانگ کە سەوز بوو لە گوڵابوو، هەڵەسین بە دەرمانکردنی. دەرمانێکی ئەەکەیت تا ئەگاتە کاتێک کە خەریکە پێڵکە دەرەکات. لە کاتی پێڵوەکە دەری ئەکات، کرمێک پەیدا ئەبێ، پێڵێن کرمی هاڕیە. ئەم هاڕیە دەبێت دەرمانی بکەیت و سەمپۆشی بکەیت. اینجا ئەمەیش دەرمانێکی ئەەکەین بە مزەخا بێ، دووبارە بگەڕێنەوە بە ناو عەرزەکە، بە هەر هەموویا سەمپۆشیەکی ئەەکەین و دەرمانی ئەم هەمووەکە ئەەکەین، لەبەرەوەی ئەم هاڕیە پێوە نەمێنێ. ئەوەی کە هەر تەڵێک لەم نۆکە ئەگەر ها بڵین ئەو دەرمانەی بەر نەکەوێ، یەکسەر لەناو ئەو هەموو نۆکانە دیارە هاڕیەی خوات و هیچ بەرێکی پێوە نابێت. شارەزوور ئێستا لەم دەوروبەرە زەڕات هەیە، زەڕاتیشی لێ بە زەڕات پاکە، پاقلەی لێدەین، ئینجا وەکو نیسک و شمڵی و ئەو جۆرەشانی هەر پاک، بەڵام تر ئەبێ هێڵەکەی بگۆڕی، هێڵەکی هەیە، هێڵەکی نۆک جیایە، هی پاقلە جیایە.